پەروەردگارمیت و هیچ پەرستراوێکیش نییە کە شایستەی پەرستن بێت جگە لە تۆ. دروستت کردووم و منیش بەندەی تۆم. خودایە، من لەسەر پەیمان و بەڵێنەکەی خۆمم کە بە تۆم داوە تا چەندە لە توانامدا بێت. خودایە، پەنات پێ دەگرم لە شەڕ و خراپەی ئەوەی کە ئەنجامم داوە. خودایە، دان بەوەدا دەنێم کە تۆ بەخشش و نیعمەتت بەسەردا ڕشتووم، دانیش بە تاوانەکانمدا دەنێم و داوای لێخۆشبوونت لێ دەکەم. هیچ کەسێکیش لە تاوانەکان خۆش نابێت جگە لە تۆ، چونکە بەڕاستی خۆشبوون لە تاوان بەس تەنها شایستەی خودایە.